پردت بۆ داناوە شەوە. دنیا ئیسە جەوەکەی خۆشە، هێشتان زستانە، بەهارێ خۆشە، جەوەکە خۆش. ئەو پردەیە معنای چییە؟ قەناعەتت پێ بێنم. وەڵڵاهی. قەناعەت بێنم پێ ئەو هاوکاریت کەم. ئاخر نە ئەمە غەڵەتە، قەناعەتی چیت پێ بێنم؟ ئەی باشە کە غەڵەتە بۆ من پێت بڵێم، بۆ من محاسبەت کەم، بۆ خۆت محاسبەی خۆت ناکەی وایە؟ ئینجا من لەم ڕۆ محاسبەی خۆمەکەم لەم دەقەیەوە. پێشتر لەم دەقەیەوە من برا بچووکی تێکەم باشە؟ برا گەورەی خۆشەویستی، بەڵام بۆ من محاسبەت کەم براکەم. من داوای ئەوە غەرامەکەی 200 هەزارە، ئەم لەزگەیە چییە لێت داوە؟ ئێ وەڵا مە گەڕ بوو حەزەکەی ئێستا هەڵیەگرین سەیری کەین. لەزگەی ڕەنگی خۆی لێدە، بۆ ڕەشت لێداوە کاک؟ ڕەنگی خۆی لێدا. ئەمەشە گۆڕین، یەک کێشەمان نییە و داوای لێبوردن نەکەم و غەڵەتیشین. ئێمە لەبەری ڕەمەزانە، گوێ بگرە، لەبەری ڕەمەزانە ئێمە بەرنامەکەمان زیاتر بۆ ئەوەی خەڵک زیاتر لە ڕێنمایەکان یاخود لەسەر یاسای هاتوچۆ، هەنێ مەوزوع هەیە نامانێ حل ناکرێ بە سزا و بە غەرامە و بە حجز، و ئێمامانێ ئەمڕۆ هاوڵاتی یاخود شۆفێر بە شێوەیە گشتی و شۆفێر و هاوڵات هاوکارمان بن، بشکم بتوانی شتێ بکەیت وایە. ئەگەر تۆ هاوکارم من محاسبەی تۆکەم، دە کەسی کە پەردەی داناوە ئەبێ ئەوش دەیش محاسبە بکەین، ناکەونە بن ناو مەفرەزەوە یاخو نایان بینم، ئەبێ ئەوها بەو شێوە بیانگرم. وەکو من ئیمڕۆ تێکەوی ڕۆژێ لە مەفرەزەی ئەوها. ئەبێ خۆت محاسبەی خۆت. بەڵێ بەسەرچاو. ئەو پەردانە داگرە.